مزگەفتی دارەتوێ مزگەفتەکی بەناوبانگ و قەدیمە، زۆر لە مێژەوەیە، تاریخەکەی زۆر بەسەدا چووە. بیدایەتی ئەوەل بە مەلایەتی مامۆستا مەلا عەبدولڕەحیمی مەرحوم، ڕەحمەتی خودای لە ڕوعە تاهیرەکەی بی، ئەوەیە زیارەتەکەی وا ئەلێرەیە لە پشتێ مزگەفتی. لێرە دانیشتیە بە مەلایی چەند ماوەشی ئەمری حەقی بەجێ گەیاند. مامۆستا مەلا عەبدولڕەحیم وەفاتی، مەلا محەممەدی کوڕی لە جێوی بۆ مەلا لەو مزگەفتەی. بەینەک پێش و ئەویش مامۆستا مەلا محەممەدیش لێرە بۆ مەلا. لە دوو هەینی منافسەیەک پەیدا بۆ شەعباتیە، ئەولای خەڵکەکە چوون مامۆستایەکی دیان هینا، ئەویش مامۆستا مەلا عەمەدەمین، خەڵکی لە چەمەی دانیشت هینایەنە ئێرە لە بۆ خاترێ ئەوەی ذکر و تەهلیلە و تەسبیحاتێکی تەواو بکە. مامۆستا مەلا عەمەدەمیش 12 عیلم بوو، زۆر لێرە دانیش، ئەوەشی ماوە پێچ و ئەویش وەفاتی کرد. ئەویش وەفاتی کرد، خەڵکەکە وەکی بلێ کابرایەکە مزگەفتەکە بێ ساعی ماوە. مامۆستایەکی دیان هەلبژاردینیان لە لەو بەری لە گوندەکە پێ دەلێن قوشاغلو، بابێ ئەو مەلایە مەلا عەبدولای ناوی مامۆستا مەلا تەها بوو، عالم بوو بەڕاستی. ئەو لێرانە دانیشت، ئەویش وەفاتی کرد. لە دوی ئەو وەفاتی کرد، مەلا عەبدولای کوڕی لێرە دانیشت بینەشی بە مەلایی، ئەویش لێرە نما. چۆ سولەیمانی برایەکەیان لێرە لە زێوی دانا، بە کولی حال کردیانە ئیمام بە پێش خۆمانی ئەخن. لە دوو هەندێک چ مەلای دی نەهاتە ئێرە بلێ بە مەلایەتی لێرە دانیشتم. ئەمنیش ئەوە 38 ساڵە و ئەلێ ڕووکانەما، 38 ساڵە. مزگەفتەکەش ئەلعانەکە هەمیان بێساحیبن. دوو مزگەفت مەلای هەیە، هیچ مەلای ڕسمی نییە، کەس مەلایەتیە ناکا، کەس ناکا. ئەرێ بە خودای ئەوە زێتر شتی دیە من نازم، ئەوە نی دەزانم. الله أكبر. وەڵا تقریبا وا 14 سال 15 سال ئەز لێرم، لە 2004 ئەز لێرمە خادم. تەمەنی ئەو مزگەفتەی ئەوەندەی مە گوێمان لێبیە و لۆمایان گێڕایتەوە گەورەکان و اختیارەکان، ئەو مزگەفتە ڕۆژێ دامەزرایە لێرە دوو یعنی دوو قەبیلە بیە، دەورێش و سۆفی، ویستیان مزگەفتێ بکەن. مزگەفتەکە سۆفی گوتیان لەگەر تێمە عەزیان کردی، لەگەر تێوان بی، دەورێش عەزیان کردی لەگەر تێوان بی. ئاغێ گوندی ئەحمەداغە کیانێ برا گەورەی گوندی ئاغا میوانیاتیە شێخی سوورچان، شێخ ئەحمەدە یان شێخ محەممەدە، وابزانم شێخ محەممەدە. هاتێ ئێرە گوتی یا شێخ فکری مزگەفتکردنێمانەیە و دەورێش و فەلاحەکان ژوا ئەوها دەلێن. ئەویش گوتیتی بلا کەس دەنگێ نەکە، مامزە چە بیە، مامز مامزەکی کەی هەبیە لەگەلی بێ، دایم لەگەلی بێ. ئێرانە ئاو پێداهاتی گەل ئەوها گوند وها بۆش نەبیە. هاتنە دەستنوێژی لێرانە، گوتیان ئەمەوە چینە دەستنوێژی، دەگەڕێینەوە مامزەکەمان لە چێن دەرێی نوست ئەلێری مزگەفتی دروست دەکەن. هاتن دەستنوێژیان ساندی و گەڕاتن و هاتیە مامزەکە ئەلێرە نووسە، وتی ئەوە جێ مزگەفتی ئەلێر دەکەن. ئەو لایە دەورێشان بی و لایە سۆفیان بی. مزگەفتەکان دروست کردیە، ئەوها ئەوەلەوها نەبیە، کچێک ینی دیاری وها پان نەبیە، چیان کردیە هەر لە قەدەر خەڵکەکەی چیان کردیە، ماوە پێچێ خراپیە و چیان کردەوە خراپیە و چیان کردەوە جارێکی بە تەواوی چیان کردیە. فەلعی گوندی لێرانە لە بنیان بڕیا، ئەوزە یەکێ 500 لە بن و 1000 لە بن و 100 لە بن و قەدەر عاد هەر کەس لە بنێ خوشنیاکی ئێرە دروستیان کردیە و لە ساڵێ 55 54 ئەوانەیە نۆژەن کرایتەوە، ئاخر جاری نۆژەن کرایتەوە. ئەو تاریخ کەش و ئەلێرە و تاریخ کە منە مەزەن ڕاستی هەر ئەوقافدا دایرەدا تەلەفزیۆندا دایان گۆ مزگەفتە چەند زەمان گۆ لەوانەیە 100 سال زێتر بی. هەمیش گوتم مەها نابی مادامێ سوورچیانی هەنگاوان کتابیان هەیە. برادرێکی ئەوم هەبوو سوورچیان، گوتم برا عالم مەسەلەشی وایە ئێمە ئەوانێ بزان شێخ وین گۆ تاریخ عیات کتێب شتی نییە تاریخ شتێک. گوتی وەلا لە بۆ ساڵێکم هەیتی. وەلا ڕۆژێک تەلەفۆنی لۆم کرد، گوتی کاکە مزگەفتێن گۆ لە فلان تاریخی دروست کرایە. ئەمیش تاریخەکەم دا ئەوقاف. ڕاست تاریخەکان لۆمان نووسی لە ڕوقایەی 2000 و یعنی 1805 دەکات 213 ساڵ تقریبا. بەرەکەتە یعنی تەمەع تێدا نەبیە مزگەفتیان دروست کردیا ڕیا تێدا نەبیە مزگەفتیان دروست کردیا هەموو بە فەلعی گوندی و بە مالەکی حەلال و بە عرەقی ناچەوانی خۆ لبنیان بڕیە مزگەفتەکان دروست کردی بەبێ فەرقە و بەبێ ڕیا و بەرەکەتی زیادە دایمەن ئەوە قەڵەباڵغە و نوێژ هەر لێ دەکرێتن. ئەو مزگەفتە لە بۆ گەرم و ساردیێ دوارەکەی خۆلە سەرەکە هەر خۆلە و کاریتەیە دو زارستە بەکرە هەر دلۆپەی کرد دوایە چنکۆمان کرد چنکۆ دو سا سێ سالەوە لە سەرماندانا و گرێماندا بلوکمان سەدانا دلۆپەی ناکاتن لە بەوەی دەگەڕێتەوە گەرم و ساردیەکەی دوارەکەی پانە نەگەرم داسری لێ دەکات نەساردی بەخوای دستانە ئاندە بەفرە بکەی بە دو سۆبەی سۆران یەک لێرە یەک لێرە و احتیادی حەزکەین ناپادەوە هاوینانیش ئەوەی بەخۆ دەدەین دوم بەرد یەک لێرە یەک لێرە و نە سپلێت و نە تشت و اعتیادی ئەرێ وەڵا ئەوەی دێتە ناوێ یان هەوایەک دێتە قالبی بەرەختێک دێتە قالبی. زمان لە عوشەیە خورمەی دادەنین شەربەتی دادەنین ئاوێ دادەنین ڕێز دەکەین ئەو ئەوێ قسمەتی تێدا بێ ئفتاری خۆ دەکاتەوە و دوای دین نوێژی خۆ دەکەین تەراوی و جەماعەتی خۆ دەکەین. الله أكبر. هۆکارەکەی ئەوەیە مزگەفت هەیە لەو نێزی وچۆ وەکوی تقریبا نێزیکە نزیکەی وەکوی نێزیکە بەڵام ئێرە خۆشترە با باپیرەمان لێرە بیانی پێنج پێ شەش پشت ئەمە لێرە لە گوندەی بینە پێمان خۆش هەر لە مزگەفتی بین لە مزگەفتش بمرین بەڕاستی تۆش زۆر بە بەرەکەتە خۆشە ئینسانیش خوا دەفەرموو خلق الانسان من تراب خوا دەفەرموێ ئینسانم دروست کرد لە خۆلی لە گلی دروستم کردووە ئینسانیش عەزی لە گلیە لێک نزیکە لە گلی لە بلۆکی فەرقە یانی بلۆک فەرق لەگە خۆلی ئینسان زیاتر شەیدای گل دەبێتن چونکە ئینسان لە گل دروست کراوە لەبەر هەندێک ئینسان شەیدا زیاتر مزگەفتەی خۆل دەبێتن زیاتر ئینسانی سروشتی ئینسانی تەبیعی بەڕاستی یانی با بلێن لەبە کەونەکەی یانی کۆنە یانی لە مێژ دروست کراوە و خۆلە زیاتر خەڵک مەراقم بێن تاعات عیبادتی ناو بکەن چونکە لەوەی جوانتر هەیە و باشتریش هەیە یانی و لە ڕووی ئێستا سەردەم یانی باونە کاشی کرایە و ئەوە کرایە مەڕمەڕ کرایە و زۆر ڕێک و پێتر تێدرێ لەوەی بەس چیە ئەوە خۆلە خۆشترە خەرک زیاتر عەزی لێیە بێ عیبادتی ناو بکاتن. بەڕاستی وەکو بلێ خوا حفزی ئەو مزگەفتەی دەکاتن ینی خوا حفزی ئەو مزگەفتەی دەکاتن باوەڕکە پێویستی زۆر کەم دەبی سالانە بەڕێز کاک فەیزوڵڵا ئەو سەرپەرشتی دەکاتن ئەو مزگەفتەی بەڕێوە دەباتن دەستخۆشی لێ دەکەین خوا خێری بنووسیتن ئەو ئەگەر شتە کونێک لە جێیەک بێ لە شوێنێک بێ ئەو چاکی ئەکاتەوە چما لە ژێر زەمانە وا بووە یعنی هەموو سالی سواقیان بکردبە بەس ئێستا سواقی ناوێ سەری سەبەیە و سەریشی تورکیا کراوە پێویستی بە سواق نییە. و لە ڕووی ساردی و گەرمیش جیاوازێکی زۆری هەیە و لبنەکەشی زۆر بابلێن دوو قاتە یان دوو ڕێز دروست کراوە. لۆ ساردیە سارد تاسی لێ ناکە لۆ گەرمیە گەرمیش تاسی لێ ناکە هەتا تاسی لێ ناکاتن لەبەرە هەندێ ئێستا شوێنێکی فێنکە ینی ئەمن ساڵی 1980 لە دایک بوومە تەمەنم 37 ساڵە زیاتر لە تقریبا وا بڵێم 25 سال هەیە زیاتر تقریبا لەو مزگەفتەی من نوێژی دەکەم تەبانێک لەوانە ئەمن پێشنوێژی دەکەم لە مزگەفتی ترە ینی من لێرێ با بڵێن ئیمامم تەراویان بۆ دەکەم بە من دەلێن پێنج فەرزە وەرەوە مزگەفتێ پێمان خۆش تو پێنج فەرزە نوێژ بکەی لە لای ما تو بە ئیمامێمە بە ڕسمی بە ئیمامێمە پێنج فەرزە ئەمن پێم لام خۆش نییە ڕاستی عەز دەکەم بەس تەراوەکان بۆ بکەم لەوەی بم بێمە ئەو مزگەفتێ بە ڕاستی خۆشە عەز دەکەم لە مزگەفتەی ئەو چا فەرزەکە لێرە ئەدا بکەم یەک فەرزانی زۆر دەکەم بە خێری خۆ داوا لە خێرخوازان دەکەین دەوڵەمەندان دەکەین ئەو مزگەفتەیە ڕاستە خۆلە ئەوە 200 ساڵە 213 ساڵە یعنی تەمەنیتی ئەو ئاسارچی قەدیم. با ناوەی وەکو ئاسارێک بیتن، حەز ناکەین کەس ناوی دەستکاریی بکاتن، بەس وەکو دەرەوە حەز دەکەین کابرایەکی خێرخواز، خواناس، ئیشەڵا زۆرش لە کوردستان ئێمە خێرخواز، بۆمان نۆژەن بکەنەوە دیوارەکەی دەرەوە هەر بە هیچ بە شێوەیەک بیتن، ئەمە نالێم بە بلوک، بە تابوک بێ، بە شتێک بیتن، یانی با بلێن جوانکاریش بکرێتن ئیعتیادیە. ئەگەر خێرخوازێک بێتن ئەو مزگەفتەی چاکە، خوا خێری بنووسی، دەستخۆشی دەکەین. بۆ ئەوەمانە ئەو مزگەفتە بمنێتەوە یانی. هەتا هەتای بنیتەوە تەمەنی تەمەنی زۆر بکات لۆ هەندێک مانە با بێن نۆژن بکەنە دۆران دۆرانکەک هەمیان وا بزان مەسبەی زۆرێ نازیستم ئەگە زۆریش لێ بچی خەلکانێک وا لە شتێکی خراپ ینی پارێکی زۆر سەرف دەکا ئەو مزگەفتە مالی خوایە بەڕاستی ینی خێرخوای زۆری شە لە کوردستان ئێمە کوردستان ئێمە ئیسانی مەرد تێدایە بەغیرەت تێدایە بەڕاستی خێرکردە یان کوردستان ئێمە کوردستانی باش تێدایە.